بووکەڵەیەکە دروست دەکرێت. یەکی سوور بۆ وشەیەکی جوان، چەند خاڵیش بە ماژیکی سوور بە وردی لەسەر گۆنەکان. وام دانا قژێک بە چووکی و قژم بۆ کرد بە دووکلکی، دەست و پەنجەم بۆ دروست کرد باریک و جوان و هەلووکی، باریک و جوان و هەلووکی. تیریری تیری تارارا تارا تاتا. بۆ بووکەڵەکەم پڕ بە پێی بێ لە پێیەکەم. ئینجا خوشکێکم هەیە بچکۆلە، بە دیاری پێشکەشی یەکەم. خوشکێکم هەیە بچکۆلە، بە دیاری پێشکەشی یەکەم. لا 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 لا. دن دن دن. زۆر زۆر سوپاس. با بە ژیری بێمەوە ئێرە. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش، بەیوام زۆر باش بن. دڵخۆشم کە ئەمڕۆ پێنجشەممەیە و کاتی بەرنامەی ژیری و دیاریە و منتان لەگەڵم. ئینجا ئەو گۆرانیەی کە پێشکەشم کردن ئەوە چیرۆکەکەی زۆر زۆر جوانە، دڵیشم پڕ بوو کە بۆیان باس کردم. بۆتان باس کەم چیرۆکەکەی مناڵێکی زۆر ژیر و جوانە، دایک و باوکی زۆر خۆشەوێ، لە خێزانێکا گەورە بووە کە پڕە لە خۆشەویستی، بەڵام دواتر ئەو خێزانە گەورەترە بێ، مناڵێکی تریانە بێ، خوشکێکی یەتە ناو خێزانەکەوە. ئیتر دواتر لەبەرئەوەی ئەم مناڵە خێزانەکەی زۆر خۆشەوێ، بۆیە خوشکە نوێکەشی زۆر خۆشەوێ کە یەتە ناویانەوە، ئیتر بڕیارەیە کە بووکەڵەیەک بۆ خوشکەکەی دروست کە. ئینجا ئەیکا بە گۆرانی، ئەڵێ دوو قۆپچەی ڕەش بۆ چاوەکان، بۆ چاوی بووکەڵەکە، یەکی سوور بۆ لووتێکی جوان، ئینجا دوایی یەک چەند خاڵیش بە ماژیکی سوور، بە وردی دای ئەنێ لە سار گۆنەکان. ئینجا مناڵەکە ئەڵێ بۆم دانا قژێک بە سووکی، قژی بوکەڵەکەشی کردوە بە دوکلکی، ئنجا دەست و پەنجەی بۆ دروست کرد باریک و جوان و هەلوکی، خۆی مناڵەکە ئەڵێ باریک و جوان و هەلوکی، ئنجا دواتر ئەڵێ خوشکێکم هەیە بچکۆلە، کە باسی بوکەڵەکەیەکا کە دروستی کردوە، ئەڵێ خوشکێکم هەیە بچکۆلە بە دیاری پێشکەشی یەکەم. لا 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 لا. دەستان خۆش، دواتر بۆتان ئەڵێمەوە ئەو گۆرانیە. ئنجا ئازیزانم ئێوەش لە هەر جێگەیەک بن ئەتوانن ئێستا پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر سوپاس بۆ سپۆنسەری بەرنامەکەشمان IQ بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم. ئینجا لەم ماوەیە کۆمەڵێک مناڵی هاوڕێم هاتن بۆ دەزگای میدیای کورسات دیارەکانیان وەرگر، ئەنجا زۆر سپاسی ئایکیویان کرد لە بەرەوەی کە زۆر دڵیان خۆش بوو بە دیارەکان. منیش لێرەوە دووبارە زۆر سپاسی ئایکیو ئەەکەم بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانمان. ئەڕاینە لای پەیوەندەکان دێنێ پێمان ئەڵێن. بەڵێ دادە تەوا، چۆنی؟ دێنێ چۆنی؟ باشم وەڵا، ئەی تۆ چۆنی؟ یاخوا باش بی، وەڵا منیش زۆر باشم، تەن و باسی تۆ؟ وەڵا باشم دادە تەوا، من ناوم دێنێ نییە. ئەی ناوت چییە؟ من ناوم دینێ. دیمە؟ نا دینێ. دینە. دی. نا دی. دینێ؟ دینێ. دینێ. دینێ زۆر باشە. دین بۆسە لێکەمەوە تۆ بڵێ ئەلو باش. ئێستاش هاوڕێکمان لەگەڵە بن دینێ. بەڵێ. چۆنی؟ باشم ئەی تۆ چۆنی؟ ئافەرم وەکو خۆی پرسیار کردم. وەڵا منیش زۆر باشم ئەی دەنگ و باسی تۆ؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ وەڵا من زۆر باشم. پێم بڵێ خێزانەکە و چۆنن هەموو لای باشن؟ وەڵا ئەوان باشن. یاخوا باش بن. ئێستا چەند کەس لە ماڵەوە سەیری بەرنامەی ژیری و دیاری ئەکات؟ پێنج کەس. پێنج کەس! کەواتە بەڵێ. کەواتە ئەمڕۆ ڕۆژی پێنجشەممەیە. بەڵێ. و تا سەعا پێنج بەرنامەمان هەیە. ئێستا لە ماڵی دێنێ پێنج کەسیش سێرمانەکە. پێنج سڵاوتان لێبێ. پێنج ڕەنیشتان پێڵم کە حەزم لێ پەمەی و زەرد و سوور و شین و سەوز و پێنج جاریش خۆشمەوێن. منیش ئێوەم زۆر خۆشەوێت. ئەنجا نۆرەی توێ. نۆرەی توێ کە گۆرانی خۆشمان بۆ بڵێ. باشە داتە تەرەحە دەکەم گۆرانی بڵێم بێکەوە بیڵێین. گۆرانی بێکەوە بڵێین زۆر باشە. گۆرانی چاڵێ گۆڵگۆڵێن مەکرد. لە کۆڵانەکە ئێ باش. ئەوەی کە گۆڵگۆڵێن مەکرد لە کۆڵانەکە کوڕە تۆپەکەی مەکرد. لە کۆڵانەکە تۆپەکەم هەڵدا چووە سەر دارەکە ئەو دارە توو بوو هێلانەی لێ بوو هی چۆلەکە بوو تۆپ بۆ ئەوێ چوو چۆلەکە تۆزێ مۆڕی کردەوە تۆپەکەی هەڵگر خۆی تون کردەوە پێکەنی و تۆزێ مۆڕی کردەوە تۆپەکەی هەڵگر خۆی تون کردەوە پێکەنی و شەقی لە تۆپەکەدا پێی وتم هاوڕێ تۆزێ وریابە پێکەنی و شەقی لە تۆپەکەدا پێی وتم هاوڕێ تۆزێ وریابە. هەر بژی تۆپێکی زۆر بەرز. ئەزانی دێنە بیری ئەو گۆرانیەم نەمابوو کە ئەیزانم دوایی ئەیڵێمەوە بۆتان. بەڵێ من لە یوتوبەکەی ئێوە فێر بووم. خۆشحاڵم زۆر زۆر دڵخۆشی کردم کە پێکەوە ئەو گۆرانیەمان وت ئینجا لەو گۆرانیەوە چی فێر بووی بزانم ئەزانی ئەو مناڵە لەو گۆرانیەوە ئەوە فێر بووین کە لە کۆڵان یاریمان کرد کە تۆپەکە چوە سەر دارەکە ئیتر چۆلەکەکان ئەبێتەدا. ڕاستە کەواتە ئەبێ ئاگاداری باڵندەکانیش و ئاژەڵەکانیش بین کاتێک یاریەکەن و ئەبێ زۆر وریا بین ئەگەر بێت و لە کۆڵانە یاخود لە دەرەوە یاری بکەین ئاگاداری ئۆتۆمبیلەکان بین ئاگاداری خەڵک بین وانە؟ بەڵێ وایە. هەر بژی چەپڵەیەکی بەهێز. بڕۆینە لای چەرخەکە. بەڵێ با بڕۆین بۆ لای چەرخەکە. با بڕۆین بۆ لای چەرخەکە پێمان بڵێ یەک دوو سێ بۆی کە چەرخەکە بێ ئەو کوا چەرخەکە. یەک دوو سێ. وەرە چەرخەکە ببە بە هاوڕێم ئادەی خێرەکە وا من چاوەڕێم ئێ گەشت پێمان بڵێ دووبارە یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. حەزەکەی چیت بۆ دەرچێ؟ بەڵام بەڵی خۆتان حەزم لە موو بڕگاکان هەیە. ئەزانی چیمان بۆ دەرچوو؟ چی؟ ئەها لەسەر شاشەکە پیشانەیە دوو وێنەیە. جیاوازی وێنەکان؟ هەر بژیت بەڵێ جیاوازی وێنەکان. بەڵێ زۆر سوپاس. دەست پێ بکەین؟ بەڵێ دەست پێ بکەین با. کەواتە پێمان بڵێرەوە یەک دوو سێ با وێنەکەمان بێت و بۆمان گەورە بکەن و دەست پێ بکەین. وەڵا جارێ نەهاتەتە سەر شاشەکە. زۆر باشە چاوەڕێکەین لە لای ئێمە گەورە کراوە. بینیت؟ بەڵێ. کەواتە با کاتەکەمان بڕوات. ڕووی کردو بەو لایە یەکێکیان ڕووی کردو بەو لایە. یەک. بۆ سێک دەقە. ئەها تۆپەکە گۆرانی تۆپەکەمان وت گۆڵ گۆڵێن مەکرد لە کۆڵانەکە تۆپەکەم هەڵدا چوە لای ئەو مناڵە. یەکێکیان لەو لا تۆپەکەی لێ یەکێکیان تۆپەکەی لێ نییە. ئەوە دوو بزانمەزانیەوە یاری چیەکەن؟ بەڵێ یاری خەت خەتێنەکەن. هەر بژیت ئێ. ئەو تایەی کە لێیەتی سێ دانەیە ئەو تایە دوو دانەیە. ئەوە سێی تایەکە و سێی جیاوازەکان ئێ. ئەو گوڵە شینەی لە دواوەیە یەکێکان لێت یەکێکان لێی نییە. هەر بژیت چوار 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 ئێ ئەو بەردە ئەو بەردەی لەو لاولەیەتی ئەو بەردە لەو لاولەی نییە. وەڵایی ڕاستەکەی دێنێ. ئەوە پێنج و چەپڵێکی بەهێز دێنێ زۆر باش بووی. زۆر سوپاستان ئەکەم. دێنێ دێنێ بۆسە بۆسە مەڕۆ بۆس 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 ئەلو ئەلو دێنێ. بەڵێ. بڵێ چی دێنێ یاری خەت خەتێن ئەزانی یاریکی زۆر خۆشە. بەڵێ ئێمە دایمەی کەین. بەڕاست؟ بەڵێ. ئەی تا چەنە نووسن؟ من لەگەڵ هاوڕێکانما یەکم. تا ژمارە چەنە نووسن؟ ئێمە تا ژمارە دە. تا ژمارە دە. ئەی باشە پێم بڵێ براوە بوویت؟ بەڵێ. یاریکی زۆر خۆشە ئەزانی جەستەت بەکارێنی بەهێزەبی دڵخۆشەبی پێکەنی لە کوێ ئێوە ماڵتان کەی دروستیەکەن خەت خەتێن با منیش بێم. ئێمە لە ماڵمان لە فەرمانبەران. ئەی باشە تخوا ئەگەر من بێم قەیناکە من یەکەم کەس بم کە دەست پێ بکەین بەردەکە هەڵۆ. بەڵێ تۆ یەکەم لە تۆ یەکەم کەس دەبی کە. ئەی باشە ئەگەر دۆڕا ئەی ئەگەر دۆڕا. ئاساییە. ئاسا ئەبێ هەوڵ بینەوە دووبارە هەمیشە من بە مناڵەکان ئەڵێم کە براوە نابن ئەڵێم ئاسایی ئەتوان دووبارە هەوڵ بنەوە کەواتە ئەم جارە تۆ ئامۆژگاری منە کرد دەست خۆش بێ زۆرم خۆشەوێ ئاگاداری خۆت بەخوات لەگەڵ. خوافیز خواتان لەگەڵ. خوافیز خوات لەگەڵ. هیچی لێ نییە کە یاری خەت خەتێنی پێ بکەین دروستی کەین ناتوانین. ئەتوانن ئێرەم بۆ بکەن بە یاری خەت خەتێن؟ من داواکاریەکم هەیە ئەتوانن کە لێرەیە یاری خەت خەتێنم بۆ دروست کەن ئەجا ئەو کاتە منیش بۆ خۆم یاری خەت خەتێنەکەم تا پەیوەندی مناڵەکان وەرەگیرێت ئەنج دواتر مناڵێکیش بانەکەم بۆ بەرنامەکە بەیەکەوە یاری خەت خەتێنەکەین وانە تخوا ئێش بەدڵتانەوە؟ کاتە دروستەکەین ئێ کێ ترمان لەگەڵە ئێوە دەتوان پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13 مەلەکمان لەگەڵە. ئەلو. ئەلو. چۆنی دادە تۆ باشی؟ چۆنی مەلەک ئەوە خۆتی؟ بەڵێ. بەڕاست مەلەک تۆمان لەگەڵای؟ بەڵێ. زۆر خۆشحاڵم لە کوێ لەگەڵمانای؟ لە سەی سادقەوە. زۆر زۆر خۆشحاڵم ئەی چەند ساڵی؟ دوانزە. تەمەن درێژ بی یاخوا. مەلەک، بیرۆکەیەکم بۆ هاتووە یاری خەت خەتێن دروست کەم لە ناو ستۆدیۆکەی بەرنامەی ژیری و دیاری تۆ پێ چۆنە؟ وەڵا خۆشە. وانیە ئەمە هەموو یەکەین بە یاری خەت خەتێن یان ئەتوانین بەش بەش جیای کەینەوە بۆ نموونە بە بکەین بە یاری خەت خەتێن ئەوە بکەین بە یاری مارو پەیژە ئەمە بکەین بە یاری ڕەنگەکان مەلەک. بەڵێ. ها من بیرۆکەکانی خۆم بە تۆڵم تۆ لە کوێی خەیاڵت لە لای من نییە؟ مەلەک. بەڵێ. مەلەک بیرۆکەکەمی بەدڵ نییە. بینەران خۆشەویستان ئەوە بڕیارم ما ئەو خەت خەتێنە دروست نەکەم. مەلەک گۆرانیەکمان بۆ ئەڵێی؟ بەڵێ. ئێ گۆرانیشمان بۆ ئەڵێ مەلەک. زۆر باشە فەرموو. باران دادارێت لە شاری هەبێ هەموو شوێنێ شار بوو بە دڵۆپەی بارانێ. چەپڵێکی بەهێز زۆر کورت و خۆش بوو بەڕێز. بەس سێرکە من ئەگەر ئەو گۆرانیە بڵێم چۆن دوور و درێژیەکەمە باران دەبارێ لە شار و لادێ هەموو شوێنێ ساز بوو بە دڵۆپەی بارانێ چونکە باران دەبارێ لە شار و لادێ هەموو شوێنێ ساز بوو بە دڵۆپەی بارانێ ئێستا باران دەبارێ لە شار و لادێ هەموو شوێنێ سەوز بوو بە دڵۆپەی بارانێ لە بەرنامەی ژیری و دیاری باران دەبارێ لە شار و لادێ هەموو شوێ ئەر تەواو نەبێ بەردەم هەموو شوێنێ سەوز بوو بە دڵۆپەی بارانێ مەلەک. بەڵێ. باران دەبارێ شار و لادێ هەموو شوێنێ سەوز بوو مەلەک بە دڵۆپەی بارانێ. ڕێکە چەند دوور و درێژە. بەس بەڕاستی ئەوەی تۆ باشترە چونکە بەڕاستی ماندووتەکەم هەناسەم پێ نەما با بڕۆینە لای چرخەکەمان. مەلەک بەڵێ. ئەوە زوو زوو دەڵێ نامێنێ زانی پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. ئەزای مەلەک نەیوت دەنگت خۆش بوو وازحەم بە دڵی نەبوو. پۆلەکان مەلەک تۆ لە پۆلی شەشی ڕاستە؟ بەڵێ پۆلی شەشم. هەر بژیت مەلەک گیان. بڕۆینە لای بۆکسەکانمان؟ بەڵێ. ئەو من ڕۆشتم. ئەو من گەشتم. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. باران دەبارێ. ئەوکە پرسیارێکمان هەیە باسی وزەی کارەبا ئەکا. بەڵێ بەڵێ. ئێ بۆت خوێنمەوە؟ بەڵێ. ئەلو مەلەک؟ بەڵێ. ئێ پرسیارەکەمان ئەڵێت چی سەرچاوەی وزەی کارەبایە؟ پاتری، هاوێنە، کێش. با جارێ بێتە سەر شاشەکە. باشە با بێتە سەر شاشە. کاتە سەر شاشە پێم بڵێ. ئێستا هات. با کاتەکەمان بڕوات. باران دەبارێ لە شار و لادێ. چی سەرچاوەی وزەی کارەبایە؟ بۆ نمونە. نا ئەگەر نمونەکە بڵێم یەکسەر زانیم. پاسکیل. ئەم زەیەڵی پاسکیل. باتری. بەڵێ بەڵێ با بزانین ڕاستە. بەڵێ ڕاستە. هەر بژی مەلەک. پیرۆزە برا بۆی خوات لەگەڵ. خواحافیزیشی لێ نەکردم مەلەک. باشە مەلەک مەلەک ڕۆژێکی کە پەیوەندیمان پێ بکەرەوە باشە گۆرانیەکەمان بۆ بڵێرەوە بەس بە دوور و درێژتر. ئه ئەنجا ئازیزانی من خۆشەویستانم هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی پێتان ناڵم ناوی چیە ئەزانن بۆ؟ چونکە یەکەم جارێتی شێنێ بەڵێ چۆن چۆنی شێنێ گیانم کاتە و باش زۆر سوپاس. ئەی گیان شێنێ تۆ یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. زۆر گیان دایکم باوکم گشت باسی بەرنامەکەی تۆ ئەکەی. وای زۆر خۆشحاڵم ڕێزمێ سەلام بکە لە دایک و باوکت دەستیان ماچەکەم ئەوە سێکە سڵاوەکەم ئیستان بینن ئەڵێ سڵاو. ئینجا شێرێ پێم بڵێ چەند ساڵی و لە کوێوە پەیوەندیت پێوە کردین؟ دادە تەوان لە چەمچەماڵ پەیوەندیەکەم. ئێ. 7 بۆ 8 دەرچوومە. ئەی یاخوا تەمەن درێژ بی و زۆر زۆر خۆشحاڵم بەڕاستی. ئەزانی بەرنامەکە نەکەم دادە تەوان هەموو هەفتە سێی بەرنامەکەت دەکەم. بەڕاست زۆر سپاست دەکەم بەرنامە. وەرناگیرێ دادە تەوان. ڕاستەکەی زۆر گلەیمان لەسەرە لەبەرئەوەی کە هاوڕێیانمان لە هەموو شارەکانی کوردستانەوە هەوڵێن کە پەیوەندیمان پێوە بکەن بۆیە تۆزێک سەختە بێ پەیوەندی زوو وەرگتن بەڵام ئەگەر بێت و بەردەوام بن ئەتوانن وەکو تۆ پەیوەندەکان وەربگرن. ئەنجا بە هیوام کە براوەش بی ئیشەڵا بەس با پێشەوە یاریەک بکەین. ئێ یاری جیاوازی. بەڵێ. گەرم دنیایە هەر هەمووی ڕەنگ بێ ئێستە من و شێنێ پێتان ئەڵێین جیاوازیەکان چیا بێ ئێ بەرز. بێسم. بەرز جیاوازەکەی چییە؟ بێسم دادەسا. هەر بژیت. ئێ. ئەم، ڕاست. چەوت. ئێ. ئەنجا ئاسمان. ئەوی. هەر بژیت. ڕەش. سپی. چیتر جیاوازی چیتر پێنج ژمارە پێنج ئەبێ بە جیاوازی پێنج وازانای بچ ئەبێتە سفر. هەر بژیت. چەپڵێکی بەهێز بۆ سێنێ. سێنێ سێنێ. بەڵێ. ئەتوانی گۆرانێکی خۆشم پێشکەش کەیت؟ ئاخە وەحشەکەمە پسرێ دادەتەوە. کەمێک چی؟ وەحشەکەمە پسرێ دادەتەوە. یەک دوو سێ خێرا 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 دەی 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 چی یەک دوو سێ چەند عەکسەم چەرخەمان لەم کاتەی ئاڵە دووبارە هەڵ دۆزینەوەی ناوەکان یەک دوو سێ بۆ هەکاو چەرخەمە گەیاندنی تۆپ ئێ خێرا با بێتە سەر شاشە لە ژمارەیەکەوە هەتاوەکو ژمارە شەشمان هەیە ژمارەیەک هەڵبژێرە خۆت و بەختی خۆت با بزانین تۆپەکە ئەچێتە ناو باش هاوڕێیان باشە ژمارە سێ هەڵبژێرین هاوکاری بکە با براوە بم. هاوڕێیان ژمارە سێ هەڵبژێرین هەڵی بژێرین ئەڵم بە دڵی خۆتان با هەڵی بژێرین باشە دەی ئەوانیش نازانن بڕوات با بڕوات خوای تێبێ خوای تێبێ خوای تێبێ خوای گیان خوای گیان خوای گیان. بەداخەوە شێنێ بەڵێ. شێنێ براوە نەبووی بەڵام بۆچی بڵێ براوەمان نەکردی؟ بۆ ئەوەی کە ڕۆژێکی تر پەیوەندیمان پێوە بکەیت و بەردەوام بی لە هەوڵدان ئینجا ئەو ڕۆژەی تر دیارێکی جوان بۆ نێرم ئینجا زۆر زۆرم خۆشەوێی زۆرم خۆشەوێی ئینجا ڕۆژەکەی تر گۆرانیشم بۆ بڵێ باش؟ بەسەر چاو. ئەو هەموو ستافی ماوەی مناڵان سەلامت لێکەن. خواحافیز بای بای خواحافیز خواحافیز باشە بۆ لە سیانم ئا زۆر باشە هاوڕێیان بڵند چیەکەم ئیستا ئەڕۆمە ناو شاشەکە بە دوای ئەو ژمارەیە گەڕێم کە بزانم ژمارە چەند ئەچێتە ناو گۆزەکەوە کاتێ تۆپەکە ئەنێرین بۆیە چینە لای ناوبڕێکی زۆر کورت ئیستا گەڕێمەوە بۆ لاتان لە شاشەکە. گەڕامەوە دووبارە سڵاوتان لێبێ ئازیزانی من گەڕاینەوە بۆ لاتان لە بەرنامەی ژیری و دیاری خۆزانن بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک لە سەعات چوار بۆ پێنج لەگەڵتان نابێت ئینجا ئەمڕۆش پێنجشەممەیە بۆیە بەردەوامە بین لە وەرگرتنی پەیوەندی هاوڕێکانمان هەتا نیو نیو ساعتی کەش بەڵێ ئینجا ژمارەکانمان 0 460 9999 یاخود 0 751 849 03 سیانزە. بەڵێ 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 گۆرانیەکی خۆشتان بۆڵم لەگەڵ هاوڕێیەکمە بەیەکەوە وتمان بەس بیری خستمەوە کە ئەو گۆرانیەم لەبەر بۆیە بۆتان دەڵێمەوە منیش گۆڵ گۆڵێن مەکرد لە کۆڵانەکە کەچی کە تۆپەکەم هەڵدا شانسی خۆم چووە سەر دارەکە جازان ئەو دارە چی بوو؟ ئەو دارە توو بوو بڵێن چیشی لێ بوو؟ هێلانەی لێ بوو ئەزانی هیچیش بوو؟ هی چۆلەکە بوو هێلانەکە تۆپ بۆ ئەوێ چوو. ئەنجە دواتر کە تۆپەکە ڕۆشتە سەر دارەکە و چوە سەر هێلانەکە بڵێن چۆلەکەکە چی کرد؟ چۆلەکە تۆزێ مۆڕی کردەوە تۆپەکەی هەڵگر خۆی تون کردەوە پێکەنی بەس دوای ئەوە پێکەنی ئەزانن بۆ؟ چونکە پێکەنی و شەقی لە تۆپەکەدا پێی وتم هاوڕێ تۆزێ وریابە. خۆشیشت کرد بە گۆرانیەکانی. ئازیزانی من هاوڕێکیشم هەیە ئەوەنە خۆش چیرۆکە خوێنێتەوە بەس ئەو بە گۆرانیەوە ناوەکو من ناوی داپیرەیە ئەنجا بەرنمەکانی ئەویش لە یوتوبەکەمان هەیە یوتوبەکەمان ناوی کورسات کیتسە ئەتوان لەوێ سێری کەن و سێری داپیرەکان کە چیرۆک بۆ هاوڕەکانمە خوێنێتەوە من زۆر زۆر حەز لە چیرۆکە ئەنجا بە تایبەتتر خۆم چیرۆکەکان دروستکەم ئەنجا ڕیانیشمان لەگەڵە ڕۆژێ لە ڕۆژان ڕیان پەیوەندی کرد بە بەرنامەی ژیری و دیاریە ئەو ڕۆژە ڕۆژی پێنجشەممە بوو ئەمە چیرۆکە ئەنجا کاتێک ڕیان پەیوەندی کرد دادە تەوار پێیوت سڵاو ڕیان چۆنی؟ چۆنی دادە تەوار؟ ڕیانیش وا وەڵامی یایەوە. دواتر دادە تەوار وتی ڕیان لە کوێوە پەیوەندیت پێوە کردووین؟ لە پێنجوێنەوە. ڕەیانیش وتی لە پێنجوێنەوە. ئەنجا دواتر دادە تەوار وتی ئەی چەند ساڵی؟ یانزە ساڵم. ڕەیانیش وتی یانزە ساڵم. دادە تەوار بیری کردەوە کە لە ژمارە یانزەوە شتێک بکات یاریەک دروست کە. بۆیە بە ڕەیانی وت ڕەیان بەڵێ. یانزە ڕەنگم پێ بڵێ کە لە بەرنامەی ژیری و دیاریە هەبێت بۆ ئەوەی کە من بتوانم دەستی لێ بەم. ڕەیانیش وتی باش. باش. ڕەیان با دەست کەین بە یاری کردن. ئینجا دواتر ڕەیان و داد تەوار یاریان کرد. ڕەیان دەستی کرد بە وتنی ڕەنگەکان. ڕەیان ڕەنگ بڵێ. ڕەنگی سەوز. ڕەنگی سەوز. ڕەیان وتی ڕەنگی سەوز و داد تەوار سەری لێ تێک چوو. داد تەوار ڕەنگی سەوزی بۆ نەدۆزرا. بۆیە داد تەوار ڕۆشتە ئێرە. ئەو ڕەنگی سەوز ئێ. ڕەیان دواتر ڕەنگی سوور. ڕەیان ڕەنگی سووری وت. دووبارە داتەوە ڕەنگی سووری نەدۆزی ئاخر ئێرەش سوورە وانی ئەو ئەو بۆ لای برد بەخوا دڵێکی سووری پێم بوو. کوا دڵە سوورەکە و بێنەرەوە داتار بە دوای دڵە سوورەکە گەڕاونەی دۆزی زۆر باشە چەپڵێکی بەهێز بۆ من. ئینجا ڕێیان چیرۆکەکەمان کۆتایی پێهات و بینەرانیش زۆر دڵخۆش بوون کە کاتێک گوێیان لەو چیرۆکە بوو. تەواو چەپڵێکی بەهێز بۆ چیرۆکەکەمان. ڕێیان چۆنی؟ تۆ چۆنی دادە تەوار؟ وەڵا من زۆر باشم دەن و باسی تۆ ماڵەوەتان چۆنن هەموو لا باشن؟ وەڵا باشن سەلامەت یاخوا باش بن هەمیشە دڵخۆش و لەش ساغ بن یاریەکیشمان کرد بەیەکەوە گۆرانکی خۆشمان پێشکەشەکەی نەوەڵا گۆرانی حازر نەکردووە قەیناکە قەیناکە هیچ کێشەمان نییە ئەزین بۆ لەبەرەوەی دادە تەوار یەک دنیا گۆرانیە زانێت تۆ وشەیەک بڵێ من بۆتەکەم بە گۆرانی باران. باران باران دەبارێ بەخوڕ من و سانا دوو خوشکین باش بوو چەترێکمان پێ بوو تەڕ نابووین و هەر وشکین وشەیەکی تر. چۆلەکە. خۆر وەرە خۆرەکە بب چۆلەکە یان خۆرەکە؟ چۆن چۆلەکە. جیو جیو چۆلەکە چۆلەکە بچکۆلەکە هەرا نازانم لە چۆلەکە شتێکی تر وشەیەکی تر بەفر یەک وشەی تر و ئەڕۆین لای سەرخەکە بەفر بەفر بەڵێ ورد ورد دەهاتە خوارێ وەمزانی هەورە بارێ ئەوەی باری کچێک بوو ڕەنگی سپی بەفر بوو. زۆر خۆش بوو دەستی زۆر خۆش. زیرەکم نازانم بۆچی تا ئێستا لێرەوە هەتا ئەویان نەکردووە بە دیاری بۆم تخوا من ئەبێ دیاریم بەنێ وانیە؟ ئەرە وەڵا وایە. بەس خۆتان بوونی خۆتان بۆ من کە قسە لەگەڵ ئێوەکەم ئەوە دیارێکی زۆر زۆر گەورەیە بۆ من بەڕاستی ئەوە ڕۆشتینە لای چرخەکەشمان پێمان بڵێ یەک دووسێ یەک دووسێ دەست خۆش. زانیاری گشتی. ئەڕۆینە لای بۆکسەکانمان کە پرسیاری گشتی تایە و ئێمە دەربارەی یەکێک لە بۆکسەکان پرسیاری لێکەین جا تۆ پێمان بڵێ حەزەکەی کە دەربارەی وەرزش بێ پرسیارەکانمان وەرزشی بێواتە یاخود پزیشکی بێ یان گشتی بێت. دەربارەی دکتۆر بێت. کەواتە ئەڕۆینە لای بۆکسی دکتۆرەکەمان یەک دوو یەک دوو سێ. هەر بژیت ژمارە دە ڕێیان بەڵێ. تۆ نانی بەیانیە خۆی؟ بەڵێ نانی بەیانیە خۆم. هەر بژی. حەزت لە چ شتێکە لە نانی بەیانیا هەبێت؟ هێلکە. هێلکە! کەواتە ئێستا من پرسیارێکت لێکەم لەسەر هێلکە کە پرسیارەکەمان ئەڵێ سپێنەی هێلکە دەوڵەمەندە بە چی؟ پڕۆتین، ڤیتامین، سوود. بۆستە با بێتە سەر شاشەکە. ئێستا یەتە سەر شاشەکە. هێلکە سپێنەی هەیە و زەردێنەشی هەیە. ئینجا ئێمە باسی سپێنەکە یەکەین. ئەڵێین دەوڵەمەندە بە چی؟ چی وەرەگری کاتێک هێلکەکە خۆی سپێنەکەی؟ پڕۆتین یاخود ڤیتامین یان سوود وەرەگریت؟ کاتیشمان با بڕوا. ڤیتامین؟ هێلکە و ڤیتامین میوە نا هێلکە ئەها ئەڵێ گۆش زۆر بخۆ هێلکە زۆر بخۆ بۆی کە سوود بۆی سوود وەربگری نا سوود زۆر گشتیە پڕۆتینیش نییە کامێ ئێ هەڵبژاردنێکمان پێ بڵێ لە کۆتاییە زۆر ئاسانە نانی بەیانە خۆی بۆی کە پرۆتۆن پرۆتۆن سوود پرۆتین بەیین وەریگرین پێنج چرکەمان ماوە و پرۆتینەکە وەرەگرین و با بزانین کۆتا وەڵامی وتی پرۆتین با بزانین ڕاستە وەڵا ڕاستە دەست خۆش ڕەیان گیان خوات لەگەڵ پیرۆز بێ برا بوویت خافیز زۆر باشە ئازیزانی من با ژمارەکانتان بۆ دووبارە بخوێنمەوە یاخود بۆتان بڵێمەوە هەرچەنە دڵنیاشم کە ئێستا لەبەرتان کردووە ژمارەکانی بەرنامەی ژیری و دیاری 0770 460 9999 یاخود 0751 849 03 سیانزە. بەڵێ کێمان لەگەڵە؟ شاد هەمیشەش هەمیشە شاد و کام بۆ بەڵێ. وتیان کۆتا پەیوەندیە ئیتر بۆیە پێم ناخۆش بوو شاد شاد چۆنی؟ ئا باشم. یاخوا باش بی ئەزانی کۆتا پەیوەندیمانی؟ ئەوە. کەواتە خۆشحاڵین لە کۆتاییا ئەمڕۆ لەگەڵمانای بە هیواین کە براوەش بی بەوەی کە دیاریەکی جوانت پێشکەش کەین لە کوێ لەگەڵمانای و چەند ساڵی؟ لە سلێمانی. ئێ ئەی تەمەنت چەنە؟ یانزە ساڵ. ئەی یاخوا تەمەن درێژ بی. شاد حەزت لە کام بڕگەی بەرنامەی ژیری و دیاریە؟ ناوەکان. دۆزینەوەی ناوەکان؟ بەڵێ. کەواتە حەزت لە بڕگە سەختەکانی بەرنامەی ژیری و دیاریە لەبەرەی زۆربەی هاوڕێکانمان هەرچەنە سەختیش نییە بەڵام زۆربەی هاوڕێکانمان بەلایەنەوە سەختە ئەڵێن ناتوانین کە لە کاتی خۆیان وەڵام بینەوە بەس پێم خۆشە کە تۆ حەزت لەو بڕگەیە زۆر باشە شاد یەکەم جارتە پەیوەندیمان پێواکە یاخود هاوڕێی بەرنامەی. هاوڕێی بەرنامە. هاوڕێی بەرنامەیە شاد تۆپڵێکی بێ. شاد چۆن بوو ئەمڕۆژ بڕیاریا پەیوەندیمان پێوە بکەی؟ سەیری بەرنامەکە و کروتە با پەیوەندی کەمەوە. کەواتە پێمان خۆشە کە پەیوەندێکەت وەرگیراوە و ئێستا لەگەڵمانایت و ئیشەڵا براوەشە بیت و ئێمەش دیارێکی جوانە بۆ نێرین و ئەوە من گەشتمە لای چەرخەکە و پێمان بڵێ یەک دووسێ یەک دووسێ یەک دووسێ. بیرکاری کەواتە شاد حەزی لێ بوو بیر بکاتەوە ئێمەش وتمان با بیرکاری دیاری کەین. شاد پێمان بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە ژمارەکان بێتە سەر شاشە. یەک دوو سێ. دەست خۆش. یەک دوو سێ. ئەگەر بێت و ئێمە دوو کێویمان هەبێ بکاتە 18 واتە ژمارەی یەک کێوی چەنە؟ ئەی ئەگەر ئەو کێویە کە ژمارەکەی بۆ دەرچووە کۆی کەیتەوە لەگەڵ ژمارە چەنە ئەکاتە 14 ئینجا ئەو ژمارەیەش کەمی کەیتەوە لەگەڵ چەنە ئەکاتە پێنج وە ژمارەکانیش کە لەو سێ ژمارەیە بۆ دەرەچێ هەرسێکیان کۆکەیتەوە ئەکاتە چەند کۆی گشتی ئەنجا دەست پێ بکە و بۆ ئەوەی کە کاتەکەمان بڕوات و تۆش لەو کاتەیا وەڵاممان پێ بڵێ. ماڵی شا دەڵێم ئەنجا. شاد بەڵێ. تێگەشتی؟ بەڵێ. تۆ لە مۆبایلەکەتەوە گوێت لە من بووە ئەزانم کە ئێستا لە تەلەفیزیۆنەکەەوە درەنگتر ڕوونکردنەوەکانەگا بە تۆ بەڵام ئەگەر تێگەشتی با دەست پێ بکەین. دەست پێ بکەین؟ بەڵێ. کەواتە با کاتەکەمان بڕوا فەرموو دەست پێ بکەین دەمێک کاڕوە کاتەکەمان بەڕاستانە ئەی بۆ ئێستامە دەقین کێوی بریتیە لە نۆ. کێوی چی؟ کێوی ڕقم نۆ. باشە ئێ نۆ ئێ. نۆ چەنە کاتە 14؟ نۆ کۆ نۆ. نۆ کۆ نۆ کاتە 14. خێرا ئاگاداری کات بە ژمارە چەند کۆکەیتەوە گات ئەکاتە 14 ئەنج دواتر ئەو ژمارەیە کەم کەیتەوە ئەکاتە پێنج و هەرسێکی کۆکەیتەوە کاتە چەند و زۆر ئاسان شاد شاد ئاگاداری کات بە تۆ هاوڕێی بەرنامەی دڵنیام کاتوانی بە باشی بیرکەیتەوە وەڵاممان پێ بڵیت. ژمارە چەند؟ چەند؟ شاد یەک ژمارەمان پێ بڵێ. شاد کات نەماوە یەک ژمارەمان پێ بڵێ. باش. دەی شاد یان براوە بی یاخود ڕۆژێکی کە پەیوەندیمان پێواک. نۆ کۆ نۆ یەکسانە بە 18. حەوت کۆ حەوت یەکسانە بە 14. ئێ. ژمارەی کۆتایی شاد چەنە چکە کاتەکە تەواو بووە هاوڕێیانم ئەڵەن کاتیان نەماوە بۆیە خێرا ئێ دەی ها بەدا چەند کەم پێ یەکسان بە پێ پرتەقاڵەکە دێ بەداخەوە شاد نەتوانی کە وەڵامی ڕاستمان پێ بڵیت و بە خێرایی وەڵاممان بیتەوە. ئامانجمان ئەوەیە کە لەم بڕگانەیە لە کاتی خۆیا وەڵاممان پێ بڵێن بۆ ئەوەی کە مناڵان فێربن بە خێرایی بیرکەنەوە و سەرنجی تەواو بن. ئازیزانم بەرنامەی ژیری و دیاری کۆتایی پێ هات زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵتانا بووم گۆرانیکی خۆشتان بۆ بڵێم؟ باشە گۆرانیکی خۆشتان بۆ بڵێم گۆرانی چی بڵێم گۆرانی چی بڵێم گۆرانی زۆر زۆر خۆشەزانم گۆرانی خۆش بڵێم یان زۆر زۆر خۆش یان زۆر زۆر خۆش کامیان زۆر زۆر خۆشەکە؟ کاتم نییە منیش وەرە خۆرەکە ببە بە هاوڕێم یەک تۆز خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ چونکە خۆ منیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو تیشکت ڕووناکە. زۆر زۆر سوپاس خۆشەویستانم بەرنامەی ژیری و دیاری هەموو یەکشەممە و سێشەممە و پێنجشەممەیەک لە ساعت 4 بۆ 5 لەگەڵتان نابێ بۆیە ڕۆژی یەکشەممە ئەگەڕێمەوە بۆ لاتان زۆر سوپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم. زۆر سوپاس بۆ بینەران کە تا ئیستا لەگەڵمانا بوون و پیرۆزیان بێ ئەو هاوڕێیانەم کە براوە بوون ئەوانەشی کە نەیانتوانی براوە بن دڵگران نەبن بەرنامەی ژیری و دیاری لە هەفتەیەکا سێ ڕۆژ لەگەڵتانە خۆشمەوێن هەر تەندروست باش بن و خواتان لەگەڵ.